ڕۆژانە لیژنەکان بە تەواوی سلێمانیدا دابەش دەبن و بەدواداچوون بۆ سەرپێچیەکان دەکەن. لەم بەدواداچوونە مەیدانیدا بەدواداچوونەکەم بۆ بەدواداچوونەکانی لیژنەکانی قایمقامیەت ئەمانەوەیە بزانین ئەمان چۆن حکم لەسەر داخستنی شوێنەکانەدەن بە تایبەتی دوکان و شوێنە گشتیەکان. ئێستا لەگەڵ یەکێک لە لیژنەکان لە یەکێک لە بازارەکانی سلێمانی ئەم دوکانە بەهۆی کۆمەڵە سەرپێچیەوە پسوڵەی بۆکرێ. تەلارخان چۆنیت؟ ئەم پسوڵەی سەرپێچیە بۆچی بۆ ئەم دوکانە؟ ئێمە لەمانی ڕەمەزانەوە کوتیم دەرەچین سەردانی هەموو شوێنەکانەکەین. ئێستا سەردانی ئەم خواردنەمان کرد کە سێرمان کرد پاشەڕۆی مشک لە ناو سنی قاپەکەیە بوو و شوێنەکەشی زۆر پاک و خاوێن نەبوو چونکە هەنشتی هەبوو سربەتاڵ بوو لەبەرەو بەپێستمان زانی کە ڕوبەڕووی ئەوەی کەینەوە کە پسوڵەی سەرپێچی بۆ بکەین و بڕیاری لیژنەی باڵاش بزانین کە داخستنی بوو ئەکەیان نە. ئەم گۆشت فرۆشەش هاوشێوەی خاوەنی خواردنگەکە بەهۆی پابەند نەبوون بە بەشێک لە مەرجەکانی تەندروستی و چەند گرفتێکی دیکە پسوڵەی سەرپێچی بۆ دەکرێت. بەڵام هیچ کامیان سکاڵا و گلەیان لە کارەکانی لیژنەکان نییە. باشتر ئەوە نەگە سەردانمانکە نیێمە بە خۆمانەین و باشترە لەوانەی سامشتێ بکەن خەریکی شەکە خۆم شتێک نبینم ئەوانیان ئەیبینم پێمانەڵەن دەستخۆشیان لێکرد. منیش گلەیم نییە بەزۆر پسوڵەکەش قسە لە من وەرمەگرگەر لە واپرسیت تەلفۆن بە قەسابخانەکەن ئەم گۆشتانە کەی هاتۆتەوە و بۆچی وایە؟ قەسابخانە دوێنێ سەری بڕیەوە هەر گۆشتێکیش بێت و هەر بۆ شێوەیە. ئەگە گۆشتەکە کۆن بێت ماوە بەسەرچ بێت بەڵێمەش ئەڵین وایە. هاوڵاتیانی سلێمانی لیژنەکان با قەڵغانی تەندروستی ناو دەبەن. بە شێوەیەک پشتیوانی لە لیژنەکان دەکەن و لە پێگە تایبەت و تۆڕە کۆمەڵایەتیەکانیشەوە بەردەوام سایشی کار و چالاکیەکانی لیژنەکان دەکەن. ئەوە جێ خۆی جێ دەستخۆشیە لەبەر ئەوەی چونکە ئەگە لە پرسیینەوە مەحاسەبە نەبێ جێگەی شی خراپجی دروستە بێ شی ینی گوێنانە بە شتێک بە ئەچێوی هەرەمەکی ئەفرۆشم بە میلەت دەچمە ناو بازاری سلێمانی بەشێک لەو شوێنانە بەسەر دەکەمەوە کە پێشتر لەلایەن لیژنەکانی قایمقامیەتەوە داخرابوون. خوارێتە لەسەر ئەوەن گەزان کە خەڵەبێن چۆنگە لەشکر بڵم بۆ چی گەر گوچی بوو دنیا دوو بە محکەمە خۆی لە شوڕتەی سەرا هەیە جۆر سرجە گردومەتە جگەر گوچی لەکە من وەستم بۆی ڕاڵی قەسابخانەیە. ماوەیەک بەر لە ئێستا ئەم دوکانە داخرا لیژنەکانی قایمقامیەت وتیان گۆشتی هیندی فرۆشتووە. قەناعەتی بە محکەمە هەیە من لە محکەمەوەی گوێرم کە تەواو دژی بڕیاری لیژنەکانی قایمقامیەتە و ئامادە نەبوو قسە بکات بە بیانووی ئەوەی هێشتا داواکەی لە دادگایە. دەڵێت لیژنەکان تایبەتمەند نین. گۆشتێک لە ماڵی منانە بۆ هیچ گۆشتێک لە سیاری منانە بۆ هەروک قەدرێک بانیت و شێ سعات و ئەڵفەم گۆشتیان گیدو بانی سعات نۆ نونی خێرا یارە بەسەر دیوانی ناڵە دایقەڵم بۆ دایقەبوو کاتێک ئێوە کامرەکا دەبوو دایقەبنش بزیرە قایمقامیەت دابوو دم کاکە گەرو گۆشتی هینی من بوو پیسپات و گەیری منە من هەر مەیڵ دوکانەکە بکەمەوە خۆشم بکەن بە قیمە لەگەڵیا ئەمان کۆمەڵ شتیان غەدرە. ڕوودەکەمە دوکانێکی تر کە پێشتر بە هەمان شێوە لەلایەن لیژنەکانی قایمقامیەتەوە داخرا بوو. گوێبیستی شتێکی نامۆ بووم ئەم دوکانە ڕۆژێک پێشەوەی دابخرێت سوپاس و پێزانینی تایبەت بە پابەندبوونی بە مەرجەکانی تەندروستی بۆ کراوە لەلایەن لیژنەکانی قایمقامیەتەوە. بەڵام ڕۆژی دواتر لەلایەن لیژنەی پشکنینی تەندروستیەوە داخراوە. جامعاتی قایمقامیەت دەستخۆشیان بۆ کردین ڕۆژی پێشەوە ڕۆژکەوەدا کاتی وەرگرتنەوەی وەڵامی پرسیارەکانە لە سەرۆکی لیژنەکانی قایمقامیەتی سلێمانی. ڕۆژانە لیژنەکانی قایمقامیەت بە چەند گرووپێکی جیاواز سەر تاپای بازار و دوکان و شوێنە گشتەکانی سلێمانی یەپشکنن بۆ خواردنی بەسەرچوو و پێچەوانەبوونی ڕێنمایە تەندروستیەکان. ئێستا کاتی ئەوەیە وەڵامی سەرۆکی لیژنەکان وەرگرین لەو گلەی و ڕەخن و تێبینیانەی کە ڕوبەڕووی بۆتەوە. لەگەڵمانا بن و بزانین ئایا مانگی ڕەمەزان جیاوازی چی بووە بۆ لیژنەکانی قایمقامیەت کە سەردانێکی ئێجگار زۆریان ئەنجام داوە. کاک لەشکر سڵاو لێبێ، مانگی ڕەمەزان جیاوازی چی بوو بۆ ئێوە کە بەدی ئەکرێ زۆرچین چالاکیتان لە مانگی ڕەمەزانە؟
لە مانگی ڕەمەزان ئێمە کو لیژنەوەشەکانی قایمقامیەت سلێمانی سەردان و بەسەر کنەوەکانمان زیاتر کردووە بۆ شوێنە گشتەکان. ئامە زلی ئەوەیە کە خۆراک و کاڵا و شتومەک لە مانگی ڕەمەزانە خواست لەسەری زیاد بێت. هیچ شوێنێک نەبووە کە دەستخۆشی بۆ بێت لەسەر شتێک بێت کە دوای داخرێت. دەستخۆشی ئێمە لەسەر مەرجی تەندروستی پاکوخاوێنی بووە. دواتر سامپڵی وەرگیراوە لە فەحسا دەرنەچوو ئەوە شتێکی ترە، بەڵام لە ڕووی بینا و لە ڕووی پاکوخاوێنی و لە ڕووی گونجایی شوێنەکەەوە بەڵێ هەبوو. ئەو کەسەی کە لە ماڵەکەی گۆشتەکەی پێوە گیراوە، گۆشتی هیندی قەدەغەکراو لەبەردەمی دادوەر ئیفادەیاوە کە ئەم گۆشتە بۆ فڵان کەس هێوێت، ئەوە هیچ پەیوەندێکی بە لیژنەوەبەشەکانەوە نییە. ئێمە یاسا جێبەجێکەین و دەست بەسەرکردنیشی پەیوەندی بێمەوە نییە. ئێمە چی یاسایی بێواکەین؟ تەنها خوا هەڵەناکە، بەڵام ئەتوان بڵێم بە ئامانەتەوە زۆر زۆر باشی کارەکان لە قایمقامیەت سلێمانی کراوە، چونکە ئێمە یەک کەس بڕیار لە سەر ئیشەکان نایە. ئێمە لیژنێکی باڵامانەیە کە نوێنەی سەرجەم فەرمانگەکانی تایە و هەمومان بڕیارین، واتە بەس من ناتوان بە تەنیا بڕیار بم، بەدەر لەوەش کە جەنابی قایمقامی سلێمانی سەرپەرشتی ڕاستە خۆی کارەکانمانەکە. واتە ئێمە لیژنەی باڵا نۆ کەسین، بەدەر لەوەی کە لیژنە فەرعیەکان خۆیانە چن پێنج کەسن، ئەو پێنج کەسە ئەگەنە قەناعەتێک لەسەر ویشە دوای ئەوە ئەگەڕێنەوە بۆ ئێمە، ئێمەش نۆ کەسین. یعنی ئەبێ ئەو پێنج کەسەی کە سەردانی شوێنەکاکە لەگەڵ ئەو نۆ کەسەی لە لیژنەی باڵایە هەمووی موقنەی بێ بە بڕیارەکە لە ڕووی یاسایی و لە ڕووی تەندروستی لە ڕووی ڕێنمایەکانە. دواتری جەنابی قایمقامی سلێمانی پەسەندیکە ئەو کاتە ئەبێ بە بڕیار. لیژنەکانی قایمقامیەتی سلێمانی لە 38 گروپ و 280 ئەندام پێکدێت. بە شێوەی 24 کاتژمێری بەردەوام لە بەدواداچوون و پشکنین و گەڕاندان. تەنیا لە 26 ڕۆژی مانگی پیرۆزی ڕەمەزاندا 7815 سەردانیان ئەنجامداوە و 122 شوێنیان داخستووە و پسوڵەی سەرپێچیان بۆ 825 شوێن کردووە و 550 خاوەنکاریشان ئاگادار کردووەتەوە. لە ئەنجامی کۆی گەڕان و پشکنینەکانی لیژنەکانی قایمقامیەتی سلێمانی دەستیان گرتووە بەسەر زیاتر لە 52 تۆن کەلوپەل و خۆراکی ماوە بەسەر چوو نایاسایی و لە ناویان بردووە. گۆران عەبدوڵڵا تۆری، هەواڵی ژیان، سلێمانی.